من لێرە مێوانێکم هەیە گفتوگۆی لەگەڵ ئەکەم بزانین دوایین زانیاری چیە سەبارەت بە کۆنگرەی چواردەی پارتی ئێستا دەنگدان دەستی پێکردووە بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆمیتەی ناوەندی یاخود نا بەڕێز هۆشیار سیوەیلی ئەندامی کۆنگرە لەگەڵمان دەبێت کاک هۆشیار بەخێر بێیت. زۆر سپاس مەمنون. بەخێر بێیت. زۆر سپاس. ئێستا لە نێو هۆڵی کۆنگرە چی دەگوزەرێت؟ من کە هاتمە دەرەوە بێگومان باسی چۆنیەتی دەنگدان ئەکرا بەتایبەتی دەنگدان و فەرزی دەنگەکان بە شێوەیەکی ئەلکترۆنیە لەبەرئەوەی پێش ئەوەی پرۆسەی دەنگدان دەست پێ بکات شرۆڤە کرا بۆ ئەندامانی کۆنگرە کە بە چێوەیەک دەنگەکەن بۆی پرۆسەکە خێراتر بکرێ و و ئەندامانی کۆنگرەش زانیاری تەواویان دەربارەی ئەو هێشتا پرۆسەیە دەستی پێ هەبێت. نەکردووە هێشتا دەنگدانەکە؟ پرۆسەی دەنگدان کە من هاتمە دەرەوە دەستی پێ نەکردبوو نەخێر. باش نا زیاتر لەسەر کۆنگرە قسە ناکەین، دێمە سەر ئەو لیژنە سیاسیەی پێکهێنرابوو سەبارەت بە پەیوەندیەکانی پارتی لەگەڵ حزب و لایەنە سیاسیەکان بە تایبەتیش لە هەرێمی کوردستانە. دوای ئەمە سەردانی لایەنە سیاسیەکان ئەکەن؟ وەڵاهی بێگومان دوای کۆنگرە دەکرێت بە تایبەتی کاتێک کە سەرکردایەتی نوێ و مەکتەبی سیاسی نوێ هەڵەبژێرێت لەبەر ڕۆشنایی ئەو ڕاسپاردانی کە کۆنگرە کردوێتی کە یەکێ لە ڕاسپاردەکان و بە تایبەتیش تەرکیزی لەسەر کرا مەسەلەی یەکێتی و یەکبوون و یەکڕیزی ڕیزەکانی پارتە سیاسیەکانی کوردستانە و لەبەر ئەوە پێشتریش من بیستومە کە دوای کۆنگرە شاندێکی پارتی شاندێکی باڵای پارتی پێک دێت و لەگەڵ لایەنەکان بێگومان پێشتریش ئەگەر متابعە کرابێت شاندێکی حکومی پێگەیەنرا لەگەڵ لایەنە سیاسیەکان قسەی کرد، بەڵام ئەمجارە شاندێکی باڵای حیزبی پێگەیەنرێ لەگەڵ لایەنە سیاسیەکان و بەتایبەتی لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستانی قسە ئەکات، بەڵام با کۆنگرە تەواو بێت و سەرکردایەتی نوێی پارتی هەڵبژێرێت. من دیسانەوە ناتوانم بڵێم پارتی هەمیشە مروونەی هەبووە، پارتی ناسراوە بەوەی کە هەمیشە نەرمی نواندووە لە پێناوی بەرژەوەندی نەتەوەی کرد و گەلی کوردا، لەبەرئەوە چاوەڕێ ئەکەم کە پارتی وەک هەمیشە نەرمی بنوێنێ، بەڵام وەکو شڵێن چەپڵە بە دەستێک لێ نادرێ. چونکە برا گەورە دایما سازشەکا و نەرمی ئەنوێنێ. نا بێگومان بێگومان ئەو بەو شێوەیە سیاسەتی کردووە، بەڵام ئەگەر ئێمە بچینە پێشەوە، ئەگەر ئێمە نەرمیش بنوێین، ئەگەر بەرامبەرەکەمان بە هەمان شێوە و هەمان هەنگاو نەیەتە پێشەوە، ڕەنگە گەیشتنە ئەنجام کارێکی ئاسان نەبێت. لەبەرئەوە وەکو وتم چەپڵە بە دەستێک لێ نادرێت. لەگەڵ یەکێتی شەریکن لە پێکهێنانی حکومەتشا بەیەکەوەن، بەڵام ئێستا پەیوەندیتان زۆر ناخۆشە. بێگومان باس کراوە لەوە پێشیش لە یەکێتی لایەنێکی یەکجار گرنگی پرۆسەی سیاسی هەرێمی کوردستانە، شەریکی پارتی دیموکراتی کوردستانە لە حکومەتە و تا ئێستەش لە حکومەتان، هیچ باس و خواسێکی کشانەوەش بە شێوەیەکی فەرمی لە حکومەت نەکراوە. هەندێک کێشە هەیە، ئەو کێشانەش بێگومان هەموو ئەیبینین و ئەیبیستین، لەبەرئەوە ئەو شاندەی قابیلی حکومی چارەسەرن؟ هیچ شتێک نییە قابیلی چارەسەر نەبێت. بەڕاستی ئەگەر نیازپاکی هەبێت لە هەموو لایەکەوە شتێک نییە لە سیاسەتا پێی بوترێ موستەحیل. لەبەرئەوە دەکرێت لەگەڵ یەکێتی رێبکەون، بەڵام وەکو وتم دەبێت هەموو لایەک هاوکار بن، هەموو لایەک ئەوە بزانن کە حکومەت هەیە، حکومەتێکی هەرێمی کوردستان هەیە، ناکرێت و نابێت لایەنێکی سیاسی لە هەمان کاتدا بەشدار بێ و شەریک بێت لە حکومەت، بەڵام دیسانەوە وەکو ئۆپۆزیسیۆنیش دەور ببینێت. ئەمە بەڕاستی دیاردەیەکە ئەتوانم بڵێم ڕەنگە بەس لە هەرێمی کوردستان بوونی هەبێت، لایەنەکە ئەگەر نا لە شوێنانی تر بەو شێوەیە نییە، بەو شێوەیە سیاسەت ناکرێت، بەو شێوەیە حوکمداری ناکرێت. لەبەرئەوە هیوادارم مادام لایەنە سیاسیەکان یاخود ئەو لایەنە سیاسیانەی یا ئەو حزبانەی کە لەناو حکومەتان و خۆشیان دەڵێن هاوکارن لەناو حکومەتە، شەریکن لەناو حکومەتە، بە هەمان شێوە لە دەرەوەی حکومەتیش ڕەفتار باشە بکەن. بۆ لایەنە ئۆپۆزسیۆنەکانیش دروستە کە سەردانیان ئەکەن، نەرمی بۆ ئەوانیش ئەنوێنن؟ ئۆپۆزسیۆن ئۆپۆزسیۆنە بێگومان ئۆپۆزسیۆن دەتوانێت ڕۆڵی ئۆپۆزسیۆنی خۆی ببینێت. ناتانەوێ پەیوەندیەکی باشتان لەگەڵیان هەبێ؟ نا بێگومان شاندی حکومی سەردانی هەموو لایەنێکی کردووە، من لەو بڕوایەدام شاندی پارتی ئەگەر پێک بێت سەردانی هەموو لایەک ئەکات، بەس ئێمە گلەیمان لە لایەنی ئۆپۆزسیۆن نییە بە بۆچوونی خۆم گلەیتان لە شەریکتان هەیە؟ کە ڕەخنە لە حکومەتیش بگرێت. بەس بەڕاستی گلەیمان لە شریکانمان هەیە لە ئەخر ئەوانیش هاوبەشەکانمان گلەییان هەیە هەیە. بەڵێ دەکرێت لە ناو چوارچێوەی حکومیە لە زۆر باش. ئەنجومەنی وەزیرانە دەکرێت گلەیی گازندی خۆیان بکەن ڕێکخنی خۆیان بگرن بەڵام لە دەرەوەی حکومەت ئەوە بێگومان عورفێکی سیاسیە کارێکی شیاو نییە ئەوەی لە کابینایە ئەوەی لە حکومەتایە بە شێوەیەکی نەشیاو باسی حکومەت بکات. زۆر باشە سوپاس بۆ شێر سوەیدی ئەندامی کۆنگرە کە لەگەڵمان بوو زۆر سەرچاو سوپاس سوپاس بەخێر بۆ بێیت. ئێوە.